نوچەگانی ئێن ئارتی لە کەفری بمەڕە ئەف دەمێتە باش. دیار ئێستا ڕەوشی لافاو و بارانبارین لە کفری بە چ شێوەیە؟ ئەم کاتتان باش. وەکو پێشتر ئاماژەم پێدا کە شەپۆلێکی بارانبارین ڕووی لە هەرێمی کوردستان بە گشتی و گەرمیان بە تایبەتی کردووە. ئێمە ئێستا لە ڕێگەی نێوان کفری کەلاری ڕێگاکە بە تەواوەتی داخراوە، کۆمەڵێکی زۆر هاوڵاتیان بەهۆی لافاوە گیریان خواردووە، تیمەکان لە ئێستادا لە هەوڵی ڕزگارکردنیان. منەوێ باس لەوەش بکەم کە ڕێگەی بەنداوی کفری و هەروە ناو کفری ڕێگاکە بە تەواوەتی داخراوە و بەشێک لە دانیشتوانی گەڕەکی ئەوبەری و گەڕەکی ئیمام حەمەد بە تەواوەتی ماڵەکانیان چۆڵ کردووە، هاتوونەتە دەرەوە و تیمەکانی بەرگری شارستانی و هێزەکانی پۆلیس ئاسایش بەناو شاردا ئەسوڕێنەوە بە مەبەستی ڕزگارکردنی ئەو کەسانەی کە بەهۆی لافاوە گیریان خواردووە. ئەوەی کە لە پشتمەوە ئەیبینن لافاوەکەیە و بەرپرسانی ناوچەکەش ئاماژە بەوەکەن کە بارانێکی زۆر بە ڕێگاوەیە و هەروەها ئاوێکی زۆر بە ڕێگاوەیە، ئەمەش وای کردووە کە لافاو دروست ببێت. و ئەمەی باس لەوەش بکەم کە بەنداوی باوەشاسوار توانای گرتنەوەی ئاوی بە هیچ شێوەیەک نەماوە، هەر بۆیە ئەم ئاوە بە شێوەیەکی بەرچاو هاتووەتە ناو کفری، بڵێن بە سنووری کفریار تێئەپەڕێ، ئەمەش وای کردووە کە مەترسی لەسەر ژیانی کۆمەڵێک لە هاوڵاتیان دروست بکا. هەر بۆیە پۆلیس لە ڕێگای مایکرۆفۆنەوە داوا ئەکەن لە هاوڵاتیان کە لە ماڵەکانیان بێنە دەرەوە، بە تایبەتی گەڕەکانی ئیمام محەمەد و هەروا گەڕەکی نەورۆز و هەروا گەڕەکی ئەوبەری، بۆ ئەوەی مەترسی لەسەر ژیانیان دروست نەبێت و هیچ ڕووداوێکی خوانەخواستە نەخوازراو ڕوو نەدات. بەلێ دیار، ئەتوانی وێنەکان بۆمان بگوێزەوە، وێنەکەی لافاو؟ بەلێ ئەف وێنێن کو تێنە وەشاندن باوەکی ڕاستەخونە لە کفری کو لەهیەکە زاف لەوێرە دروست بووە و ئالیەن پەیوەندیدار ئانکو ئالیەن حکومی ئیدارە وێ دەڤەرێ ئاگاداریا خەلکی کریە، هەروەها پولیسان لەرێکا مکەبیران ئاگادار خەلکی کریە کو ئەو دەڤەرن مەترسی لەسەر چوڵ بکەن، کو بەریا نهاژی ئیدارەیە وێ دەڤەرە ڕاگەهاند بوو کو مەترسیا ڤێ لەهیە لەسەر چەندین تاخێن وان جان هەیە و داخست لەکرینە ئەو جهێنە بێنە چوڵکردن هەیە کو ژیانەوان و ماڵ و حاڵەوان بێتە پارستن، هەیە کو چه ڕوودانن نەخواستی دروست نەبن. ئەڤەژی کو ئەف وێنێن تێنە وەشاندن وێنێن ڕاستەخونە لە کفری کو لەهیەکە زاف لەوێ دەڤەرێ دروست بووە و ئەڤ هەیاما چەندین ڕۆژە بە تایبەت دوه و ئەڤ و ئەف لەهیە بەرەف زیابوونە چویە. ئەف وێنێ تێنە وەشاندن وێنێ ڕاستەخونە لە کفری کو نها لەهی لەور پەیدا بووە. بەێ بەریان هاژی پولیسن وێ دەڤەرێ ئەنکۆ ڕایدانن وێ دەڤەرێ هایداریا خەلکێ کرد بوو کو مەترسیا وێ هەیە کو سەدا وێ دەڤەرێ ڕاستی زەرەرە بیتن و ئاگادار خەلکە وێ دەڤەرێ کرد کو ئەو دەڤەرە بهێنە چولکردن کو نزیکی وان جهنە کو مەترسی لەسەرن. ئێرۆژی وەکو نوچەگانێ NRT ڕاگەهاندی کو پولیسێن وێ دەڤەرێ ژێ خەلکی ڕا ڕاگەهاندینە و لە ڕێکا مکەبیران چەند تاخە لەوێ دەڤەرێ هاتینە چولکردن کو مەترسیە لەسەر ژیانە خەلکێ دروست کردیە. ئەفلەهەیە بتایبەت لەوان تاخان کو مەترسی لەسەرە و داخواز ژێ هاوڵاتیان کردیە کو لەوان دەڤەرێ نزیک مەترسیەنە دەڤەرێن خوا چۆل بکەن و بچنە جهندن هەیە کو ژیانەوان پارستی بە و هەیە کو چه ڕوودانن نەخواستی دروست بن. ئەف وێنێ نەوەشاندن وێنێن ڕاستە و خونە و نوچەگان NRT لە کفری بوومەت وەشینیتن و بەڵێ. بەڵێ ئەم وێنانە کە لە کفری نوچەگانە NRT ئەگوێزتەوە وێنەی ڕاستەقونە کو لافاو لەو ناوچەوە دروست بووە و پۆلیسەکانی ئەو شوێنە هایدار ئاگاداری خەڵکی چەند گەرەکی کفری کردووە کو ئەو گەرەکە بێنە چوڵکردن هەیە کو ژیانی ئەوان پارێزتر بیت و چێ ڕووداوی نەخواستی دروست نەبێت. بەێ وەکو یا دیار دێ ساڵێن دەرباز بوویدا ژی چەندین لەهی لە هەرێما کوردستانێ دروست بوون و ئەف لەهیە ژی ببوونە سەدەما ژیان ژ دەستدانا چەندین کەسان و چەندین ماڵ و حالێ خەلکێش ناوچوو لە هەما دەمدا لە دهوکێ ژی دێ ساڵێن دەرباز بوویدا ئەف لەهیە دروست بوون و و چەندین تاخێن دهوکێ و زاخ و ڕاستی لەهیە ببن و ئاف چ بۆ ماڵێن خەلکێ و چەندین کەس ژی لە ڤان بویەرێن لەهیێ کو پەیدا ببوون ژیانا خوەش دەست دەبوو و دوه ژی هەر لێ دەڤەرا کفری کچەکە ئاوارە تەمەن نێزیکی سێ ساڵی ژیانە خوەش دەست دەبوو کو ئاوارە بوو کو ئاف چ بوو ناف خێمن وان و ژیانە خوەش دەست دەبوو. بەێ ئەف وێنێ تێنە وەشاندن وێنێن ڕاستە خونە کو لێ کفری بوومە تێنە ڤەگواستن هەیە کو بۆ وەرگرتنا پێزانینن زێدەتر و بۆ وەرگرتنا وێنێ ڕەوشێک و نها لێ کفری پەیدا بووە بە سەدەما بارانبارینا زۆر و دە هەمان دەمدا بە سەدەما دروستبوونا لەهیان کە ئەڤ هەیە دوو ڕۆژانە ئەف لەهیە بە ئاوایەکی زاڤ بەردەوام بن و مەترسی دروست کردیە لەسەر ژیانا خەلکێ و هەیە بۆ پاراستنا ژیانا خەلکێ ئیدارە وێ دەڤەرێ داخواز ji خەلکێ کریە ku ئەو جهێن ku نا مەترسی لەسەرن ئەو جهێ بهێنە ئەو جهە بهێنە چوڵکردن هەیە ku چێ ڕیدۆنێن نەخواستی دروست نەبن. بەلێ ئەف وێنە تێنە وەشاندن لە کفری دەڤەرە کفری و مەتێنە وەشاندن کو نها لەهی لەوەر بەردەوامە و کە بە هەیاما چەندین ڕۆژە ئەف لەهیە بەردەوام بن و ji bo parastina jiyana xelkê rayedar û polîsên wê deverê li rêka mukebîran xelke haydar kiriye ku ew cihên ku niha metirsî li ser e ew cihê cih bêhne çûrkirin eya ku çê rûdanên nexwasî durist nebin û ev wêne jî bi awayekî rasta xûne ku wihaya diyar e ku lehiyeka zav durist bûye û eger ev lehiya berdewam bîtin çêdibe li gorî axiftinên rayedar û îdara wê deverê çêdibe metirsî li ser mal û milkê xelkê durist bibe û çêdibe jî ژیانە خەلکێ کەویتە مەترسیە. بەلێ ئەف وێنە بە ئاوایەکی ڕاستەقونە لە کفری تێنە وەشاندن لەسەر لەهیە و بارانبارینە کو ئەڤە چەندین ڕۆژە بارانبارینە بەردەوامە و و دۆژی بە ئاوایەکی زاف بەردەوام بوو و دۆژی هەر لە دەڤەرە کفری لەهی درست ببوون و ئیرۆژی ئەف لەهیە هەر بەردەوامە. بەلاف وێنە تێنە وەشاندن وێنێنە ڕاستەخۆیەنە دەڤەرا کفرینە. بەلێ وێنە بە ئەوەیکە ڕاستەقونە کو لێ کفری مەتێنە ڤەگواستن کو وەها دیارە لەهیەکە زاف لەوێ دەڤەرە دروست بووە و هەروەها مەترسی ژی لەسەر ژیانە خەلکێ دروست کە لە گۆری ئاخفتنێ ڕایەدارێن وێ دەڤەرێ.